لەگەڵ هاتنی وەرزی پایز کۆڕ و کۆبوونەوەی شاعیران ڕوو لە زیاد بوونە، لە ئێستادا پایز هاتی و تۆ نەهاتی ناونیشانی ئەو کۆڕە شیعریە بوو کە بۆ هەردوو لە شاعیران جوتیار کەریم و سارای پایز ڕێکخرابوو. پایز هاتی و تۆ نەهاتی ناونیشانی ئەو کۆڕە شیعرییە بوو کە لەلایەن دەزگای ڕۆشنبیری جەمال عیرفان بە هاوبەشی گروپی هاوڕێیانی خوێنەر بۆ هەریەک لە شاعیران جوتیار کەریم و سارای پایز ڕێکخرابوو کە تیایدا شاعیران نوێترین تێکستە شیعرییەکانی خۆیان بۆ ئامادەبووان خوێندەوە. لە ناو ژاوەژاوی شەقامەکان ئومێدێکی جارانم ماوە بۆ ئێواران دوای خۆرئاوابوون بڵێم ئێوارەت باش و. لەگەڵ بادا بە بێ سلەو سەفەرەکەم ڕۆژێک دەبمە خۆڵی بەر پێ و ڕۆژێک. پایز هات و تۆ نەهاتی لە ژێر ئەو ناونیشانە بوو من و ساراخان ئەنجامماندا کە حەزمان کرد لەم وەرزی پاییزە بەرهەمێکمان هەبێ کۆڕێکمان هەبێ هەرچەندە کۆڕەکە بە پەلە ڕێکخرابوو لە ینی لە چەند ڕۆژێکە ئەو کۆڕەمان ڕێکخست توانیمان ئەوانەی کە ئەو شعرانەی کە بڵاو نەکرابەوە وەکو خۆم بڵێن لێرەیا پێشکەشم کردن ئیتر لە داهاتوو هیوادارم بتوانم چاپیان کەم ئەگەر بە دڵی ئامادەبووان بووبێت. دیارە دوو جۆر بوو من تقریبا شعرەکانی من تۆزێ درێژ بوو ئەوەی ساراخان کورتە شعر بوو دیارە ئەو خۆی زیاتر باس لەوە دەزانێ شعرەکانی من شعری سەربەست بوو ئەوە بوو کە جەنابتان گوێگری بوون و و بریتی بوو لەوەی زۆرینەی دابڕان هەست و نەستی دەروونی خۆم بوو کە حەزم کرد بە ئامادەبووانی بگەیەنم. دەبێ ئیتر دەبم بە دوو بەش خۆم بەشێکم تا قیامەت جێی برینەکەی ساڕێژ نابێ و بەشێکم گەرەکێتی خۆی لە ئاو وابێ بە نیشتیمان جێ دەڵێ پروشەیەکم لەسەر. بەخێربێن سەرەتا دەستخۆشیتان لێ ئەکەم ئەمڕۆ زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم وەکو گروپی هاوڕێیانی خوێنەر کە هەڵساین بە ئامادەکردنی کۆڕێکی شعری بۆ خاتوو سارای پایز بێگومان لە ئەمڕۆیە ئەم کۆڕانە تۆزێ زەرورن بە هۆی ئەو حکومی ئەم بارودۆخەی کە ئێستا ئێمەش تێکەوتوین هەم زەرورەتێکە بۆ زاخاوی مێشک بۆ ئەوەی کە مرۆڤ تۆزێ لەگەڵ ئەم کەشە پایزیە و چۆن ئەڵێی شعریە یەک بگرێتەوە و ئارامیەک بە ڕۆحی مرۆڤ ئەیا هیوادارم بەردەوام بێ و دەستخۆشی لە هاوڕێیانیش ئەکەم بۆ ڕەخساندنی ئەم کۆڕە بێگومان هەڵبەتە بە هاوکاری هەموو لایەکمان توانیمان ڕێکی بخەین و سەرکەوتن بۆ هەموو لایەکتان ئەخوازم بەخێر بێن. دایک نەبووبوو. ئاو مانای خنکانی نەدەزانی، خوێن نەیدەزانی چۆن لە دەمارەکان وشک دەڕەق، پڕیان کردین لە کوشتن، پڕیان کردین لە مردن. تۆ لە هەر کوێ بی ئەوێ نیشتیمانە. سێ شت لە نێوانی من و تۆدا تا قیامەت درێژ دەبێتەوە.